خۆشەویستم. خۆشەویستم، خۆ من ویستم وشەی پێشکەشی تۆکەم، زۆر لە مانای خۆشەویستی گەورەتر بێ. خۆ من ویستم ژوانێک بۆ تۆ ڕێک بخەم، زۆر لە ژوانی عاشقان گەرمتر بێ. خۆ من ویستم نامەیەک بۆ تۆ بنێرم، هەزاران جار لەو دڵی من بەجۆشتر بێ. خۆ من ویستم تۆ ببی بە دەریای خەیاڵ، منیش لەسەر شەپۆلەکانی ناخی تۆ دەستە سڕی چۆپی بگرم، سەما بکەم، هاوار بکەم، خۆشم ئەوی. بەڵام نەتێش ئاخیانەت من بە چاوی خۆشەویستێکی پڕ وەفا سەیرم کردی، تۆش وەک شێتێ ڕوانیتە هەست و سۆزی ئازاری من. من بۆ ماچێکی لێوانت خەریک بوو گیانم دەرەچوو، تۆ بۆ گرتنی دەستی ئەو خەریک بوو ژینت تەڵەب. من وەک مۆمێ لەگەڵ ئازارەکانی تۆ ئەتوامەوە، تۆش بەجامی تامی خیانەت سەرخۆشە بووی. وا دووبارە بە تۆی ئەڵێم، وا دووبارە بە تۆ ئەڵێم ماڵاوا بێ باش بزانە خۆشەویستی مێژویەکە تاکو مرۆڤ لەسەر ڕووی زەویدا مابێتەوە و نابێ. بەڵام گیانە لەسەر پەڕاوی یادگاریەکان تا بینوسە من کەسێک بووم خۆشەویستی. بە چاوی تۆ بە هەناسە و بەبوونی تۆ گەورە بووم، بەڵام بڕۆ زاڵم ماڵ ئاوا بێ با من لەگەڵ ئەم عەشقە پاکەی خۆم بژین، تۆش لەگەڵ بوونی خیانەت لەدایک بە. ئاخ خیانەت، ئاخ خیانەت.